تەبەن سپاس بۆم دەرفەتە. تەبەن ئێمە کە پەناهندەی وڵاتە بووین هۆکاری پەناهندە بوونمان چییە؟ یان وتە هاتوونەتە وڵاتە پەنامان بۆ وڵاتە بردووە یەک لەوانەیە کەوا لە وڵاتی خۆمان هەڵی کار بەپێی پێویست نییە یانەوەتە یاسایەک نییە بۆی دیاری بکە کە تۆ داهاتەکە داهاتێکی وە گونجا بێت بتانی بژێوی ژیان بکەیت. ئێمە لێرە هەموو فرسەتەمان هەیە بە تایبەتی ئەوانەی کە جوابیان هەیە ئەوانەی کەوا لەم وڵاتە مافێکیان پێدراوە. تەمەن ئەوەی کە لەسەر ئەو بابەتەی کە جەنابت دەڵێ ئەوانەی کە ئەو نایاساییانە دەکەن یان ئەو کارە نایاسانە دەکەن بەس ئەوانەین کە جوابیان نییە ئەوانەشن کە جوابیان هەیە کە مافێکیان هەیە لەم وڵاتە بۆ پارە لە بریەوەی ئەو فرسەتە بقۆزنەوە یانەوە تا سوود سوود لەو فرسەتە وەگرن کە لەم وڵاتە پێیان دراوە بتوانن بازرگانی بکەن بتوانن هەڵی کار بۆ خۆیان بۆ ئەندامانی خێزانیان، بۆ برادەران، بۆ هاوزمانانیان یان بۆ هاونیشتمانیانیان لەم وڵاتە. تەبعەن ئەم فرسەتانە زۆر زۆرە، بەس بەڵێ هەیە خەڵکانێکی زۆر هەن لە قەومەکانی تریشان. هەر بۆ زانیاری دەبەر ئێمە وەکو ژمێریار بەس کڵانتەکانی ئێمە کورد نییە، هەموو قەومێکمان لەگەڵە. ئینگلیزیش ئەم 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 دانیشتوی ئەم وڵاتەیە، لەدایک بووی ئەم وڵاتەیە، ئەمانیش هەمان کار دەکەن، بەس جیاوازیەکیان هەیە لەگەڵ ئێمە. یان لەگەڵ پەنابەرێکی کورد کە بێ جواب بێت یان وتە جارێ مافی پەنابەری وەرنەگرتبێت ئەوەیە ئەوان بە ڕەج حیساب نین بەس هەمان کار دەکەن. ئەوانیش هەیانە ڕێژەی زۆریشیان هەیە لەناو هەموو قەومەکان، لە ئەفریقیەکان هەیانە، ئەفریقی هەیە 20 ساڵە 40 ساڵ لەم وڵاتەیە جوابی نییە. ئەزانی کاتی خۆی بە بە ڤیزای قوتابی هاتووە 20 ساڵە لەم وڵاتەیە مناڵی گەورە بۆ لێرە مناڵەکانیشی بێ جوابن. هەر بۆ زانیاریت ئەمانیش بە دڵنیایم کارانە دەکەن. ئێمە وەکو ژمێریار ئەوەی لەسەرمانە کابرا پەنا بۆ ئێمە دێنێ ئێمە ڕێنمایی بکەین چۆن بتوانێ بزنزەکەی بەڕێوە بەرێت، چۆن بتوانێ لەگەڵ یاساکانی با بڵێن باج و خەراج خۆی بگونجێنێ و چۆن بتوانێ یاسای بڵێن مافی کارمەند بپارێزێت و مافی کارمەند لەسەر ئەو چییە، مافی ئەو لەسەر کارمەند چییە، یان چۆنیتی دامەزراندنی کارمەند، ئەو دۆکیومێنتانەی کە پێویستەیە. کە تەبعەن ئەمە کەمینەن ئەوانەی کە ئەم تاوانە دەکەن، کەمینەن ئەوانە پەنا بۆ ئەم جۆرە کارانە دەبەن. لەبەرئەوەی لە بیرمان نەچێت ئێمە وەکو نەتەوە زۆرین لێ لەم وڵاتە، خەڵکی زۆر باشمان هەیە، بازرگانی باشمان هەیە کاکە، لە ئێمە لە هەموو سێکتەرەکانە خەڵکمان هەیە، بەس بەداخەوە لەوانەیە دەتوانم گلەیی لە ڕۆژنامەنووسانیش بکەین لەبەر ئەوە دەچێتە لای کەسێکی تەرکیزیان لەسەر کەسێکە کە کاری نایاسایی دەکا، ئەوە تەرکیزیان لەسەر کەسێک نییە کەەوە ژمێریارە نووسینگەیەکی هەڵی کاری بۆ چەند کەستر بۆ قومی تری دروست کردووە. کاک فەرەیدوونە، کاک نزارە، ئەمانە لە بواری یاساییش دەکەن. ڕۆژە نەمبینیوە ڕۆژنامەنووسێک بچێتە لایەن کە چۆن خزمەت دەکەن و لەم سێکتەرە گەورەیە لە ڕووی یاساییەوە کە کار دەکەن. دوای ئەمە کار بەس بۆ کورد ناکەن، لەگەڵ هەموو قەومەکان و لە هەموو بەشەکانیشە، لە بەشی مەسەلەی کەیسی تاوانە، کەیسی خێزانیە، کەیسی بڵێن پەنابەریە، لە هەموو بوارەکانە کار دەکەن. بەڵێ ویستم پرسیاری ئەوە بکەم وتی ئینگلیز بە ئیش ڕەشەکا باشە خۆی جوابی هەیە مەبەست ئەوەیە لەسەر جۆب سەنتەر و دێ ئیشیش ئەکا و ئیشی ڕەشی پێ خۆ شاردنەوە لە زەریبە بۆ منە کابرا ئینگلیزە کۆمپانیایەکی هەیە کەسێکی دامەزراندووە ڕیجستەری ناکا لە پەیڕۆڵە لە سیستەما ڕیجستەری ناکا بۆ ئەوەی زەریبە نەدا یانەوەتە بۆ ئەوەی یاسای لێرە یاسایەکەی پێ دەڵێن ناشناڵ مینیموم وەیج بۆ منە هەر کەسێک تەمەنی لە 21 ساڵ بەسەرەوە بێت 12 پاون و 21 پێنس دەبێ سەعاتی کەمتری پێ نەدرێ. بەس ئەوان دێن بە ڕەش دای دەنێن لەوانەیە سەعاتی حەوت پاونی دات. سەعاتی پێنج پاونی سەعاتی پێنج پاونی دات.